بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم و رحمة اللە و برکاته. لە دەرسانی ڕابردوو باس لە ئەرکان الصلاتمان کرد، ئەمڕۆ پشتیوان بە خودای پەروەردگار دەچینە سەر شروط الصلاة و موانعها، مەرجەکانی نوێژ و ڕێگریەکانی نوێژ. دەفەرموێ باب ناونیشانەکە لەژێر بابە شروط الصلاة خمسة. لێرە ئەو بابە دوو شت لە خۆی دەگری، یەک شروط الصلاة، دوو موانع الصلاة، مەرجەکانی سەڵات و ڕێگریەکانی سەڵات کە نوێژە. لە سەرەتاش باس لە مەرجەکانی نوێژ دەکەین کە پێنج دانەن. شروط الصلاة خمسة، مەرجەکانی نوێژ پێنجن. لە دەرسانی ڕابردوو جیاوازیمان کرد لە نێوان ڕوکن و شەڕتی، گوتمان هەردووکیان ئەگەر نەبوو نوێژەکە دروست نییە، بەڵام جیاوازیەکەیان چیە؟ شەڕت جوزئێکی خارج عن ماهیەیە، یانی لە ناو نوێژدا نییە، بەڵام ڕوکن جوزئێکە لە ناو نوێژدایە. ئەوەی کە باسمان کرد ڕوکنەکان 13 ڕوکنمان ژمارد، هەمووی بەشێک بوو ها، نیەتی نیەت، تەکبیرەی ئیحرام، قراءە، القیام، الرکوع، السجود، الاعتدال، السجدە، التحیات، ئەوە هەر هەمووی چ بوو؟ هەمووی ڕوکن بوو، هەمووی لە ناو نوێژە. بەڵام شەرت ئەوەیە خارجی ئەسڵی ماهیەتەکە، یانی لە دەرەوەیە نەک لە ناوەوە. یەکەمیان معرفة الوقت، یەکەم شت ئەوەیە دەبی ئەتوو بزانی داخلی وەقتەکە بووی، ئەو نوێژەی کەوا چاوەڕێی دەبی بزانی داخلی وەقت دەبی، وە ئەوەش یان یەقینەن بە یەقینی یان ظنا بالاجتهاد دەکرێتن، هەروەکو ئیمامی نەوەوی لە مەجموعە باسی کردووە. بەڵام ئەگەر هاتوو یەقین نەبوو و ظنیش نەبوو، هەر لە خۆتەوە گوتت ئەوە کاتە دەی داخیل بە با نوێژەکە بکەم، زانایان دەفەرموون ئەگەر هاتوو ئەو نوێژە دواتر تاکیدت کرد لەناو کاتەکەشدا بوو ئەوە لەم تەصیح، ئەوە ڕاست نییە. لەبەرچی؟ چونکە تو تاکید نەبووی کەوا دخولی وەقت بووە. بۆیە دخولی وەقت ئێستا الحمدللە یعنی زۆر ئاسانکاری کرا، مۆبایلە پێتە دەبینی سەعاتەکە کاتژمێرەکەی دەزانی چ کاتی دخولی وەقت یان کاتی نوێژی دواتر، هەمووی زۆر ئاسانە، یعنی وەکو جاران نییە. جاران کامرا دەبا بزانی تاکید کا بزانی چ کاتێک برن بەو شروطانەی کە دەرسانی ڕابردوو باسمان کرد، یعنی چ کاتێک نوێژی نیوەڕۆ داخل دەبی، چ کاتێک کۆتایی دێ، عەسر بە هەمان شت، مەغریب، نوێژەکانی تر بەم شێوە. کەواتە یەکەم مەرج دەبی ئەتوو بزانی داخیلی وەقت بی، ئەنجا دەتوانی نوێژەکەی ئەنجام بدەی. ئەگەر نەتزانی ئەوە نابی نوێژکەی تاوەکو یەقین نەبی یان ظنا بالاجتهاد. دووەمیان استقبال، استقبال القبلە، ئەوە لە دەرسی ڕابردوو لە دەرسانی ڕابردوو بە تەفسیلی باسمان کرد، شروطی چۆنەتیە کووە، چۆن خۆمان فێری علمی قیبلەکەین، هەموو شتێکمان لەوێ باس کرد. مەرجی دووەم ئەوەیە ئەتوو دەبی ڕووت لە چێن دەبی کە نوێژ دادەبەستی، ڕووت لە قیبلەی بی، ڕووت لە قیبلەی بیتێن. سێیەم مەرجیان پێی دەگوترێ ستر العورە، یعنی داپۆشینی عەورەت. عەورەت لە زمانی عەرەبی بە النقصان و شیء المستقبح دێتن، یعنی شتێکی کەم یان شتێکی ناشیرن. و لە شەرعیشدا بەوە دەگوترێت کەوا لە ناو نوێژە دەبی دابپۆشرێتن، ئەگەر نا نوێژەکە دروست نییە. ئێستا دێن باسی دەکەین ان شاء الله. پێغەمبەر صلی اللە خوای گەورە لە سوڕەی ئەعراف لە ئایەتی 31 دەفەرموێ خذوا زینتکم عند كل مسجد. ابن عباس ڕەزای خوای لێ بێ دەفەرموێ المراد به الثياب في الصلاة، مەبەست پێ ئەوێ دەبی جلک لەبەر بکەی، یعنی دەبی عەورەتی خۆت دابپۆشی. ئەو دەدێن بابزانین عەورەتی پیاو عەورەتی ئافرەت چۆنە. دەفەرمێ وعورة الرجل، عەورەتی رجل جا چ حوڕ بیتن چ عەبد بی، یەعنی نێر، ما بین سرته و رکبته، مابەینی ناوک دەگەر چۆک، لە ناوک تاوەکو چۆک ئەو مابەینە هەموو پێی دەگوترێ عەوڕە، دەبی دابپۆشرێت. هەروەکو حەدیثێک کە ئیمامی بەیهەقی دەگێڕتەوە. دەفەرمێ پێغەمبەر درودی خوای لەسەر بێ فەرموویتی وإذا زوج أحدكم أمته عبده أو أجيره فلا تنظروا إلى عورته والعورة فيما بين السرة والركبة ئەوەی لە نێوان ناوک و لە نێوان چۆک کە دەرێ سوڕە و ڕوکبە ئایا ناوک بە زاتی خۆی یان چۆک بە زاتی خۆی ئەوانە عەوڕەن؟ ئەوانە عەوڕە نینە ئاگادار بن باشە ئەوەی دەکەوتە مابەین یانی کەسێک گەر بەیانی سەیر کرد ناوچی دیار بوو بەس ناوک ئەوە داخیل نییە یان چۆک چۆک دەزانن چێن دەرەوە نییە ها ئەو مەفسەڵەکە ئەوانە عەوڕە نینە ئاگادار بن ئەوەی دەکەوێتە ئەو مابەینەی ئەوە عەوڕەتە. ئه ئەوە عەوڕەتی پیاو مابەینی ما بین سرته و رکبته و کذا الامە هەروەها ئەمە یعنی جاریە ئافرەتێکی جاریە ئەویش بە هەمان شت شت عەوڕەتی وەکو پیاو وایە یعنی لە نێوان چۆک و ناوک ئەوە فی الأصح لەسەر ڕەئی ئەصحا دەرێن وەکو پیاو عیسابە لەبەر چ وەکو پیاو عیسابە دەرێن لەبەر ئەوەی پیاو لەگەر ئەمەی ئافرەتی جاریە بە ئیجماعی زانایان سەریان عەوڕەت نییە لێرە بەسەرەوە چیا سەری پێ دەگوتەوە نییە ئەو عەوڕەت نییە ئیویش وایە ئیجماعی لەسەرە کەماتام وایە دەڵێن بە هەمان شت وەکو پیاو حساب دەکرێ ئەوە لەسەر ڕەئی ئەصح لەسەر ڕەئی بەرامبەری ئەصح دەرێ نەخێر وەکو حوڕە وایە وەکو ئافرەتی ئازاد وایە هەموو شت دادەپۆشی بەڵام یەک جیاوازی هەیە سەری ئافرەتی ئەمە عەوڕە نییە یعنی ئەگەر چەفیەشی لەسەر نەبوو نوێژی کرد دروستە ئەوەندە جیاوازی هەیە ئاگادار بن باشە پرسیارتان هەبوو ئێ ئەوە زانیمان ئی پیاو و هەروەها ئەمەشمان زانی عەوڕەکەی چیە ئه وە هەروەها الحرە والحرە یانی ئافرەتی ئازاد با بزانین ئافرەتی موسڵمانی ئیماندار ئازاد عەوڕەتەکەی چیە دەفەرمێ ما سوى الوجه والكفين وجه ئەوەی کە مواجهەت دەکات دیارە وەنیە ها ئەوەی کە لە دەست نوێژ باسمان کردێ کەوا دەبی چ بی بشورێ ئەوە وەجه وە چیت کەشی الكفين کەف لەسەری پەنجە تاوەکو دەگاتە ئەو مەچەکە ئەوە جا ظاهرهما و باطنهما لای سەرەوە و لای بنەوە هەردووکی ئەوانە چنە؟ ئەوانە عەوڕە نینە یەعنی ئافرەت ئەگەر دەموچاوی بەدەرکەوت لە نوێژا و کەفەین هەردوو دەستەکانی تا مەچەکی لە دەرێ بوون ئەوە نوێژەکەی دروست و صەحیحە. خوای گەورە دەفەرموێ، ولا یبدین زینتهن الا ما ظهر منها، ئیبن عەباس و دایکمان عائیشە ڕەزای خوای گەورە لە هەردووکیان بێت دەفەرموون، هو الوجه والکفان، ما ظهر منها مەبەستی پێ چیە؟ دەموچاو لەگەر دەست تا ئەوە. وفی قول هەتا لە قەولێکی تر هەیە دەڵێتن لە مەذهەبی ئیمامی شافعی باس دەکات دەفەرموێ بنی پێی ئافرەتی عەوڕە نییە بنی پێی. نەک لای سەرەوەی هەتا وەکو ئیمامی موزەنی کە بڵێن تەڵەبی ئیمامی شافعیە دەفەرمێ لەیسە القەدەمان عەورە هەر قەدەم خۆ دەزانن لە پەنجەی تاوەکو دەگاتە چێن دەرێ گۆزینگ ئەوە قەدەم بێ لەلای ئەوە عەورە نییە یعنی دەکرێ ئافرەتەکە ئەوەشی دیار بیتن باشە ئاگادار بن بەڵام ئەو ڕەئیە ڕەئیەکی معتەمەد نییە لە مەزهەبی شافعی ئاگادار بن لە مەزهەبی ئیمامی شافعی چی و چیا دەموچاو لەگەر کەف هەردوو دەستەکانی. ئەوە عەوڕەتمان زانی ئی پیاو ئی ئافرەت با بزانین چ شتێک دەکرێ خۆمانی پێ سەتر کەین خۆمانی پێ داپۆشین دەفەرمی وشرطه مەرجی ساتیرەکە ئەوەی کە دەمانی خۆی داپۆشین ما منع شتێک بی منعکە ڕێگر بی ئیدراکە زانین هەستکردنی یان ناسینی لون البشرە یان بەشەڕە ئەوە بەشەڕە بە چ دەگوترێ؟ بە ڕووی پیس دەگوترێت. یعنی جلکێکی وای دەگەدا بێت تۆگە سەیر کەی چی دیار نەبی نەزانی ڕەنگی پیستی چیە سپیە ئەسمەرە ڕەشە ها دەبی ئەو جلکە نابی وابیتن ئەتوو لە دوای جلک جگا ئەو جلە چیە خۆی ئەو ثەوبە ئەو ساتیرە مانعە وەنیە نابێ ڕەنگەکەی بزانی چیە ئەتوو ئەگەر زانیت ئەوە پێی ناگوترێ چ ناگوترێ ساتر ئەوە ساتر نییە. کەواتە دەبی شتێک بی ئەو شتە ڕێگر بی لەوەی کەوا چیا لەونی بەشەڕەکە دیار بیتن جا بۆیە جلی تەنک کە زۆر تەنکە گە سەیرەکەی پیستی لێ دیارە ڕەنگی پیس دیارە جائز نییە یان دەبینی وە دروایە بڕگە چ پێ دەڵێن ینی شل و خاوە کە تۆزە تون دەکەی مابینەکان هەموو چ بە دەردەکەوی پیس دەردەکەوی. ئەوانە جائیز نینە ئاگادار بن. باشە سەتر عەوڕە دەکرێت کابرا لە تاریکی بە ڕووتی نوێژەی بکا؟ دەرێ نابێ، لەبەرئەوەی لە ڕووی عورفا تاریکی بە چ دانادرێتن؟ بە ساتر دانادرێتن. یعنی کابرا گەر لە ماڵ بوو بە تەنیا بڵێ کاکە خۆ کەسم لەکن نییە یان تاریک بوو تاریکە کاکە کوردەواری دەرێ چاو چاوی ناوی نییە ئەوانە لە ڕووی عورفا بە سەتردا تاریکی بە سەتر داناندرێت. کەواتە ئەگەر تاریکیش بوو دەبی سەتری عەورەی بکەیت. ئەوە شەرتوه شتێک بی ڕێگر بی لەوەی کەوا ڕەنگی پیست ببیندرێ بزاندرێت. لەوانەیە پرسیارێک بکرێت مامۆستا زۆر جار دەبینی جلکەکە تەنکە تەنک تەسکە بەپێی ئەوەی کە لە مەذهەبا باسی کردێت دەفەرمێ مەکروهە یعنی ئەگەر حەجمی ئەندازەی لاشەی لێوە دەرکەوت مەکروهە بەڵام حەڕام نییە لێرە ئەوە باس کراوە بۆ پیاوان ئەو خلاف الاولایە یعنی نەبی باشترە یعنی وانە بی زرکێکی لەبەر دابی قەینە ساتیرە یعنی چێ ساتر یعنی ئەستورە بەڵام حەجمی لاشەی هەمووی تیا تێدا دیارە باش ئەگەر نەبوو یعنی ساترێکمان بەدەست نەکرد جلکێکمان بەدەست نەکرد چ بکەین؟ دەفەرمێ وەلەو طینون دەکرێ قوڕ بە قڕ خۆی سواق دات. دەکرێ ئەو ساترە ئەگەر نەبوو دەست نەکەت نوێژ کاتی داخ و دخول بوونە تانی قوڕێک بگریتەوە مابینی سوڕە و ڕوکبەی چ لێ بکەیت؟ قوڕ دەیت یان حەشیش پەل جیا جیا و شتی وا دەکرێت یان پەلکی دار بەوانە هەمووی دەکرێتن حتا نمونە هاتۆ دەفەرمێ ماء کەدیڕون ئاوێکی لیل ئاوێک هەیە گۆمێک هەیە ماوەیەکە ماوەتەوە ڕەنگی کەسک بووە سەیری دەکەی ناوی دیار نییە یان لێڵە کەسێک گەر چوە ناوی ئەوەندە لاشەی کە دەکەوتە ناو ئاوی هەمووی چ لێ دێ دیار نییە بەڵام ئەوە چۆن نوێژەکە دەکاتن کێشەکە لەوەیدا ئەوە نییە چونکە ئەوەش دروستە نمونەکە چۆن تەسەوڕ کراوە دەڵێت دەکرێت گەر هاتو نوێژەکە نوێژی جەنازەی بوو چونکە نوێژی جەنازە بە چ دەکرێت بە پێوە دەکرێت کێشەی نییە ئەوە نییە لە سوڕەی بەخوارەوە دایپۆشی یان دەڵێت دەکرێتن ئەگەر سوزدە و ڕکوعی تا بوو بەڵام بۆ کەسێک بتوانێت زۆر زۆر ناو ئاو بمینێتەوە کەسێک هەناسەی درێژ بی لە کاتی ڕکوع و سوزدە بتوانێت بمێنێتەوە یان کەسێک دەبینی کێشەی هەیە ئەسڵەن هەر ڕکوع و سوزدەی پێ نابدرێت پشتی دێشی ها ئەو اعتیادی ئەوە هەر دەتوانی کێشەی نیست کە ڕکوع و سوزدەی نییە عەورەتی خۆش بەو ئاوە ماء کدر بەو ئاوە لێلە دەتانی بشارتەوە ها خۆ کێشەیان هەیە چۆن تەحیاتی دەخوێنیتن ها لە ناو ئاو بمینێ ئەوەندەی خۆی قوڕە سواقەکەی بدا باشترە مهم بە ڕووتی نابی بکرێچن ئەوەی حالات ئیسناشەیە کابرا لە سزنا جرچی هەموو لەبەر کرایەت و هیچی نییە دخولی وەقتەوە هیچی بەدەست ناکەوە حالات هیچ نایەوە دەتانی ئەوانە حالاتن جیاوازن. ئینجا والأصح وجوب التطين على فاقد الثوب دەفەرمی ئەگەر هاتوو فاقد الثوب یعنی جلی بەدەست نەکەت واجبە تطین یعنی خۆی سواق دات تاوەکو نوێژەکەی چ بکا ئەنجامی بداتێ. ئەوە مەرجەکانیشمان زانی باشە. نا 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 دیارە عەوڕەتە تۆ تکە زیادەیە بۆ چ سواقە دەیت ئە باش ئەگەر هاتوو ئەو سەترەی کە هینات بەکارت هینا چێن دەری پێ داپۆشین دەفەرمی ويجب ستر أعلاه زیاتر لای چێن دەرەی بۆ پیاوی ناوکە وەنێ لای سەرەوەی توند بکاتن و هەروەها وجوانبه لای لایەکانی ڕاست و چەپ لا أسفله واجب نییە لای بنەوەی ببەستی لای چۆکی چ لێ بکا ببەستی ئێستا نمونە بە حالەتێک دێنینەوە ان شاء الله ئە دەفەرمێ فلو رؤيت عورته ئەگەر هاتو عەورەتی بیندرا من جیبه جیب لە زمانی عەرەبی بە یەخە دەگوترێ ئاگادار بە ها نەک جێ بەرک نا ئە بە یەخە یعنی ئافرەتێک جلکێکی دەبەر کردیە یەخەکەی چییە چ پێ دەڵێن زۆر کراوەیە ئەوە گەر بچتە ڕکوع چی لێ دێتن سینگی بەدەر دەکەویتن ئافرەتە فلو رؤيت عورته من جيبه لەلای یەخەکەی یەخەکەی زۆر برن کراوەیە في ركوع لە کاتی ڕکوع أو غيره احتمالە لە سوجدەش بە هەمان شت کە خۆی دادەینتەوە دەفەرمێ لم يكفي ئەوە کافی نییە فليزره يزره یعنی چیە با یەخەکەی خۆی چ لێ بکا بیبەستە بە دەرزیەک بە هەر شتێک هەبیتن قولابەیەکە دەتوانی بیبەستەوە. ئه. فلیزره با بیبەستەوە بە قولابە شتێک او یشد وسطه یان وەسەتی خۆی ئێرە چی لێ بکاتن؟ توند قەیمی بکاتن تاوەکو عەورەتی تێدا بەدەر نەکەویتن. باشە ئەگەر هاتوو ئافرەتێک لە سەربان نوێژی کرد و نمونە باس دەکرێ لە ژێرەوە یعنی سەیر دەکرێت دەبیندرێ عەورەتی دەبیندرێ ئایا واجبە لە ژێرەوەش خۆی داپۆشی؟ دەڵێن واجب نییە. ئەوەی واجبە لە چێندەرا؟ لە سەرەوە و لە تەنیشتەکانی لە ژێرەوە واجب نییە لەسەر یعنی نوێژەکەی دروستە. ئەو مەبەستمان ئەوە نییە حەلالە حەرام نییە باس شتانە ناکەین نوێژەکەی دروستە کێشەی بۆ نابێتن. باشە لە ناو نوێژ ئەگەر هاتوو دەبینی جار وەها ئەو شتەی سەترەی ئەو جلکەی کە لەبەر کرد عەورەت خۆ داش دەبینی کونێکی تێدا شوێنەکە کونە ها دەکرێت تو بە دەستی خۆت لە ناو نوێژ دەستی خۆت لەسەر دابنێی تاوەکو لاشەت بە دەرنەکەوی دەفەرمێ وله ستر بعضها یعنی هەندێک لەو عەورەتەی خۆی داپۆشی بیەدیه بەڵام بەچی بە دەستی خۆی لەسەر دابنێ دایپۆشیتن تەنها ئەوەی شوێنانەی پێشەوە و دوایەوە نەبی لەبەرچی ناتوانێت دەست لەسەر دابنێ چونکە دەست نوێژی دەشێتنەوە نابیت من غیر السوءة ئەو دووە نابیتن ئاگادار بن بیەدی دەتانی بە دەستی خۆی داپۆشیتن باش ئەو جارە گەر هاتوو پارچە قوماشێکمان دەست کەت بەشی هەمووی نەدەکرد چی بکەین باشە فإن وجد کافیە سوءتیه سوءتەی بەلای پێشەوە و دواوەی مرۆڤ دەگوترێتن بۆ پێشی دەگوترێت سەوئە زۆر ناشیرنە ئینسان ئەگەر بیبینی یعنی کەمرە پێدا شەرمەزارەبی سەوئەی پێ دەگوترێت فإن وجد کافیە ئەو قوماشەیە کە بەردەستی کەوتووە تەنها بەشی پێشەوە و دواوەی دەکاتن دەرێ تعین لهما تەنها دەبیتە چ بکاتن ئەو دوو شوێنەی تێدا داپۆشیتن ئەو یان ئەگەر هاتبوو ئیحداهما بەشی یەکی کرد چ دەکا لای پێشی پێدا دەپۆشی یان لای دواوە دەرێ فقبوله لای پێشەوەی پێدا دەپۆشی لەبەر چ ڕوو لە چێن دەرەت و لە قیبلەیە ئەو لا واترات و لای پێش و پێدا پۆشی قیلێک هەیە دەفەرمێ وەقیلە دوبوڕه نەخێر دواوەی پێدا پۆشە چونکە ئەو ئەقبەحتر و ئەفحەشترە لە چ لە پێشە قیلێکمان هەیە دەری یەتەخەیەر کەیفی خۆی هەر ئەوەندەی هەیە زیاتری نییە مخەیەرە چێن دەری پێدا دەپۆشێتەوە بۆ ئافرەت و پیاو هەردوو وەکو یەک وایە هەتا ئافرەتیش یانی ئەگەر پارچە قوماشێکی بەدەست کەس بەس سەوئەتی پێدا دەپۆشرا نەیبوو زیاتر ئەوە ئەو شوێنانەی خۆی پێدا دەپۆشی ئه ئەوە ڕوکنی سێم خەلاس بوو ببورن شەرتی مەرجی سێم مەرجی چارەم مەرجی چارەم دەفەرمێ وطهارة الحدث یعنی دەبی ئەتوو بێ دەستنوێژیت نەبی دەبی دەستنوێژت هەبیتن یەک لە مەرجەکان ئەوەیە چونکە تۆ ئەگەر دەستنوێژت نەبی نوێژت پێ ناکرێتن چارەمیان ئەوێ طهارة الحدث لێرە باسی نمونەیەک دەکاتن ئینسان دەستنوێژی هەبوو چوە ناو نوێژ لە ناو نوێژ بە هۆکارێک لە هۆکارەکان دەستنوێژی شکا ئایا دەستنوێژ دەشواتەوە نوێژەکەی هەرە هەمووی دەکاتەوە یان لە چێندەر دەستنوێژی شکا لەوێ تەکمیلەی دەکا دەفەرمێ فإن سبقه ئەگەر پێشی حەدەثەکە پێشی دەستنوێژ شکانەکە دەستنوێژی هەبوو لە ناو نوێژە بە بێ عەمدی دەستنوێژی شکا بەتەڵەت ئەو نوێژە چی لێ دێ باتڵ بیت لەبەر چێ چونکە یەک لە مەرجەکانی ئەوەیە دەبی دەستنوێژی هەبی ئێستا ئەوە دەستنوێژی نەما وفي القديم لە بۆچوونی ڕەئی ئیمامی قد ئیمامی شافعی لە قەدیمە دەفەرموێ یبنی یعنی بینا دەکا لە چێن دەر شکاوە دەچی دەستنوێژ دەشوا و دێ لەوێ چ لێ دەکا تەکمیلاکە ئەوە لە ڕەئی چیان ڕەئی قەدیمی ئیمامی شافعی ئەوەش اعتمادی لەسەر حەدیثێک کردی حەدیثەکە لاوازە هەر لە مەذهەبی ئیمامی شافعیش یعنی علەمانی حەدیثی مەذهەبی شافعیش بە لاوازیان داناوە لەبەرئەوەی عەلی کوڕی تەڵق ڕەزای خوای لێ بێ دەگێڕێتەوە دەفەرموێ قال رسول الله صلی الله علیه وسلم اذا فسى احدكم في الصلاة فلينصرف فليتوضأ وليعد الصلاة ئەگەر کەسێک دەستنوێژی شکا ناو نوێژە با بڕوا دەستنوێژ بشاتەوە يعيد الصلاة مەبەستی پێچی یعنی بینای سەڵاتەکەی بکە لە چێ شکاوە لەوێ تەکمیلە بکاتن بەڵام ئەوە ڕەئیە بە لاوازیان داناوە ئەگەرچی فەرموودەچی هەیە بەڵام فەرموودەکەی لاوازە ئه ئەوە ئەوەشمان باس کرد. ئینجا ویجریانی، ئەمە ئێستا چەند قەولمان هەبوو؟ دوو، قەولی جەدید و قەولی قەدیم. قەولی جەدید چی دەکرد؟ نوێژەکەی بەتاڵە، دەبی لە سەرەتا بکاتەوە. قەولی قەدیم دەستنوێژ دەشواتەوە لە چێن دەر تەکمیلە ئەکاتن، بینا دەکاتن. هەردوو قەولەکان ویجریانی فی کل مناقض، مناقض چی؟ یعنی ئەوەی منافی بی لە بۆ سەڵات، یعنی پێچەوانەی نوێژ بیتن. یعنی بۆ نمونە تۆ عەورەت بە دەرکەت لە نوێژێ، پێچەوانەی نوێژ یان پێچەوانەی نوێژ نییە، مەرجێکت دێ ڕۆی وەنیا دەست نوێژت شکا، ئەوە هەمووی چنە منافی للصلاة. دەفەرمێ ویجریانی فی کل، لە هەر مناقضێک کە دەست نوێ برێن پێچەوانەی نوێژ بی، عرضە لە ناو نوێژ تووشی بیتن داخل الصلاة، بەڵام بلا تقصیر، کەم تەرخەمی خۆی نییە ئەو کەسە. یعنی چۆن؟ بە بەشتەمالێک هەستایە چی کردی عەورەتی خۆی داپۆشیان لە ناو نوێژ چی لێ هات ئەو پەشتەمالە بەر بووە. کوردەواری خۆمان دۆخینی پسا دۆخینی بەزی با یەکسەر کە ئەو دۆخینە بەزی ئەو شەروارە هاتە خوارێ عەورەتی بەدەرکات مباشر دەست نوێژەکە بەتاڵەبی یان دەکرێت زوو بەرزی کاتەوە و نوێژەکەی خۆی تەکمیلەکە. دەفەرموێ عرض داخل ناو نوێژی تووشی بوو بلا تقصیر، بەڵام کەمتەرخەمی خۆی نییە ئەو کەسە ها، یعنی کەمتەرخەم نەبوو شتێکە هات بەسەر هاتە. دەفەرموێ وتعذر مصلي، ئەو کەسێک کە نوێژ دەکا وتعذر دفعه في الحال، یەکسەر چ دەکاتن؟ یەکسەر خۆی داتە پشتەوە. ئەوە نوێژەکەی دروستە و هیچ کێشەی نییە ئەگەر لە حال مباشرەتەن دۆخین هاتە خوارێ و شەلوار هاتە خوارێ یەکسەر بەرزی کردەوە. ئافرەت ناو نوێژی ئەو چەفیە چی پێ دەڵێن ئەو درێژەکانی نوێژی پێ دەکەن لێی هاتە خوارێ مباشر فەوری دەستی کردەوە و لەسەری خۆی ناوە. فی الحال ئەگەر وای کرد ئەوە دروستە و کێشەی بۆ دروست نابیتێن. ئه فإن أمكن، بۆ نمونە ئەگەر توانی زوو تەداروکی وەزعەکە بکا، بأن کشفته ریح، بایەک هات چەفیەکەی ئافرەتەکەی چ لێ کرد؟ بردی. بۆ نمونە عەوڕەتی بە دەرکەوت، یان لە ناکاو پیساییەکی بەلاشەی کرد لە ناو نوێژ. غێرەت یەک لە مەرجەکان ئێستا دوای دێنمە سەر دەبی چیە؟ تەهارەتە وەنیا لەو حالەتەی دەفەرموێ فستر، زوو هەستا چەفیەکەی لەسەری خۆی ناوە، یان ئەو پیاوە زوو شەروارەکەی خۆی بەرز کردەوە عەوڕەتی خۆی داپۆشی، یان پیساییەک بە جلکی کرد بەڵام ئەو جلکە زوو لەبەری کردەوە، بۆ نمونە قەمیس، قەمیسی پیاو، پیاوەکە قەمیسی لەبەر کاتەوە فڕەداتن نوێژی دروستە چونکە عەوڕەتی بەدەر ناکەوی وەنیا مباشرەتەن کە هەستی کرد پیسایی بە قەمیسەکە یەکسەر لەبەری کردەوە نەگەشت بە لاشەی ڕاست قەمیسەکەی فڕەدا. ئەوەی کێشەی دروست نابیتن. دەفەرمێ، فان امکن ئەگەر توانی، بان کشفته الریح با لێی دابردی، فستر خۆی زوو داپۆشیەوە، عیلاجی خۆی کرد، فی الحال لم تبطل ئەوە باتڵ نیە ئەو نوێژە. وان قصر ئەگەر کەمتەرخەمی خۆی تێدا بوو، نموونە وەکو چ دەینتەوە، بان فرغت مدة خف خف فیها. کابرای لە ماڵ بی خوف لە بۆ چەندی دەبەر دەکاتن مدە شەو ڕۆژی 24 سەعات وەنیا بۆ نمونە لە دوێنێ سەعات یەک لەبەری کردیا هەتا ئەمڕۆ سەعات یەک سەعات یەک دوو دەقەی دەویست دەستی بە نوێژی نیوەڕۆی کرد نوێژەکەش عادەت وابوو چار دەقەی دەخایەنی پاش دوو دەقە ئەو خوفە چ لێ دێ بتاڵە بی دەشی زانی کەمتەرخەم بوو بأن فرغت مدة چ چ چ کۆتایی هات مدەی خوف لە ناو نوێژ. وجا ئەگەر بەبیرتان بێ دەرسی ڕابردوو گوتمان قەولێک هەیە دەفەرمێ دەویستی دەست نوێژەکەی بشاتەوە بە کاملی هەشە دەفەرمێ بەس پێیەکانی دەشات دەفەرمێ بەتەڵەت دەیزانی ئەوە کاتی کۆتایی هاتنە بۆ کەمتر خەمی دەکەیت بۆیە ئەو نوێژە چی لێ دێ بەتاڵ دەبی. نمونەیەک لە کتوبا باس کراوە لە مغنیە دەفەرمێ هەندێک جار وای ئینسان دەبینی لە ناو جەماعەت کۆمەڵێک نوێژ دەگرێتن شتێکی یعنی لێ ڕوو دەدا دەستنوێژی دەشچێ دەرێ وەیوسەن یعنی بە سونەت داندراوە ئەگە کەسێک شتی وای لێ هات کەپووی خۆی لوتی خۆی بگرێ کە ئەنەما خوێنی لێ دێت خۆی بەو نوعی چ لێ بکا ڕزگار بکات. بەو نەوعەی خۆی ڕزگار دەکات و تاوەکو ئەگەر ناو نوێژی شتێک وا ڕووی دا تازە ناو نوێژ دەست نوێژ شکا نوێژەکە چ لێ دێ؟ تاڵە بیت. ئێ تو عیلاجت چیە؟ لوتی خۆت دەگری کەپوی خۆت دەگری و دەچیتە دەرێ خەڵکەکە واز دەکات چن کەپوی خوێن ئەرێ هاتووە ئە بەو نوعی خۆی ڕزگاری دەکات دەکرێ یعنی وەکو لە کتوبە باس کراوە. ئەجا کاکە دەبێ مە زەنی چاک بێن کاکە نابێ زەنی خراپ بین. برێ هەندێک جار هەیە کە پۆی بەڕاستی خوێنی لێ هاتووە خەڵک بۆیان زانێ سێژ شکاوە. ئەوە چارەم مەرجیشمان تەواو کرد وە خامیسوها پێنجەمیان طهارة النجس یعنی پاکی لە پیسی فی الثوب والبدن لە چەند شت لە جلوبەرگ لە لاشە والمکان شێ سێ شوێنن سێ شتە. جلوبەرگەکەت بەدەنت نابی پیس بی و هەروەها ئەو مەکانە ئەو شوێنەی کە نوێژی لەسەر دەکەی نابێ پیس بی. خوای گەورە دەفەرموێ وثیابک فطهر ئەوە سەبارەت بە چی؟ سەبارەت بە جلک. هەروەها باسی ئەو ئافرەتەی کرد کە تووشی حەیضە دەبوو فەرمووی فدعی الصلاة وإذا أدبرت فاغسلی عنک الدم وصلی خۆت خاوین کەوە ئەو سەبارەت بە جل و بەرگ. بە مەکانش بە هەمان شت بەڵگەی لەسەر هەیە. ئه ئەوە مەرجی پێنجەم ئەوەیە دەبێت و جلوبەرگت بەدەنت لاشەت و شوێنەکەشت دەبی پاک بی. بەڵێ. باس دەکەینش یعنی ناو نوێژی توش بووە. ئێ. خاوین نابتەوە خوا خاوین نابتەوە دەبی بشورە ئیلا ئەوە سوشتنە تەنها یەک شت پێغەمبەر صلی الله علیه و سلم ڕێی پێدایە حاشاکم پێڵاو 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 گەر بەسەر پیسایی کەتی دەکرێت دواتر لە خۆر بخشێنی پاکی دەکاتەوە ئەوەش حالەتێکی ئیستثنا بەس بۆ ئەوە حالەتە درایە ئەگەر ناتو شوێنێ سپێنی شوێنێکت پیس بی و هەندە خۆر بینی بێڵا پێ خاوینەکەمەوە باسمان کردی ئەوە بەوەی خاوین نابتەوە تەنها دەبی بە ئاو بشورێت. ئەمە باسی مەذهەبی شافعی دەکەین ناچین ناو تەفاسیلە هەیە بەس ناچین ناو تەفاسیلە باشە ئه ولو اشتبه طاهر ونجس اجتهد ئەگەر کابرا لە ناو ناو نوێژ یان لە غەیری نوێژە ئیشتباه دروست بوو ئایا ئەو جلکەی دەبەری دە پاکە یان پیسە چ دەکا باشەوە ئیجتیهاد دەکاتن ئەگە بەبیرتان بێ لە کاتی ئاو باسمان کرد ئیجتیهاد دەکاتن بزانی ئایا ئاو ئاوا پیسە پیس نییە ها چی بەسەراتیا تاکید دەکاتن ئیجتیهاد دەکاتن ئەوە لەوێ بە تەفسیلی باسمان کردیا لێرە پێویست ناکە بینە سەرەوە. ئینجا ولو نجس بعض ثوب ئەگەر هەندێکی لە جلەکەی پیس بوو نجس بفتح الجيم وكسرهاش دەخوێندرێتەوە نجس نجسە. هەندێک لە جلکی یان هەندێک لە بەدەنی یان ئەو شوێنەی کە شوێنێکی تەسک بوو هەستی کرد پیسە بەڵام وجهل نەیزانی کوێن دەرە نەیزانی کوێن دەرە شەرواڵی لەبەردا بوو هەستی کرد پیسایی بە تاکید بە لاشەی کرد دواتر نەیزانی کێهان لایە تاوەکو چ بکاتن بیشوات باشە چ بکا باشە ئەتو بۆ نمونە شەروارت دە پێدا بوو ها لایەک پیس بووە دواتر نەزانی چیهان لایە ئایا لە خۆمەوە برم دەی لای ڕاستەی با بشم تاوە نەخێر دەفەرمێ وەجەبە غەسل کلی دەبی هەرەمی بشوی ئەوە ناکرێ ئیجتیهادی تێدا بکەیت دەبی هەر هەمووی بشۆیت. ئه فلو ظن طرفا ئەدێگە ئەو جارەی گومانی برد لە گومانەکەی وابوو کەوا تەڕەفێک یعنی ئەو جلکەی لەبەریدایە سەردەستی بۆ نمونە پیس بووە یان دەستی پیس بووە یان پەنجەیەک لە پەنجەکانی پیس بووە فلو ظن طرفا گومانی وابوو کەوا ئەوە تەڕەفێک جا چ لە جلکی چ لە دەستی چ لە پەنجەیەک لەوانە پیس بوو ئیشکالی بۆ دروست بوو نەیزانی کامەیە پەنجەیەکی پیس بووە بەڵام نازانی کامەیە سەردەستی پیس بووە بەڵام نازانی چێن دەرە دەفەرمێ لم يكفي غسله على الصحيح ناکرێ بەس بچی ئەوەندی بشۆی بەس ئەوەندی بشۆی لەبەر چکە گومانت هەیە لەو شوێنەی تەئکیدیش نیت چێندەرە ناکرێ کافی نیە ئەوە بکەیت. کەواتە دەبی چی بکەی؟ هەمووی بشۆی. ولو غسل نصف ثوب نجس، بۆ نمونە ئەو کلێنکسە وەکو نمونە باس دەکەین لە بۆ تەوضیحا، ئەو کلێنکسە پیس بووە، ئەو پارچە قوماشێکە بۆ نمونە دەستە سڕێکە پیس بووە، دەمانەوێ بیشۆین. ولو غسل نصف نجس، هەستان چمان کرد لەو خەتەڕە؟ ئەو نیوەمان شوشت. ثم باقیه، دواتر هاتین نیوەکەی ترمان شوشت. دەرێ فالاصح انه ان غسل مع باقیه، یەکەم جار لای ڕاستەمان شوشت، دواتر هاتینە لای چێن دەرێ چەپەی. کە هاتینە لای چەپەی لێرە هیچمان زیاد نەدا بەرێ، یعنی لە ناوەڕاستی خەتەکەی هاتینە خوارێ، هیچمان زیادە نەدا بەرێ لای ڕاستە. دەفەرمێ فالاصح انه ان غسل مع باقیه مجاوره، ئەتوو لەگەر ئەوەی ئەوەندە دەشۆی دەبی چێن دەرکەش بشۆی؟ دەبی کەمێکی تر لێی بدەیتە بەر. لەبەر چی؟ چونکە تەبیعەتی پیسایی چ لێ دێ؟ کەمەک نەقڵ دەبیت. ئەگەر هاتوو وات نەکرد دەفەرمێ طهر كله، هەمووی پاکەبی، هەمووی پاک دەبی. وإلا ئەگەر ئەو مجاورە کەمێکت زیاد نەکرد بۆ لایەکەی تر فغیر منتصف، ناوەڕاستەکەی چ دەبیتن؟ بە پیسی دەمێنێتن. کەواتە دائیمەن ئەگەر هات شوێنێکمان شوشت، یعنی بۆ نمونە ئێستا ئەو کلێنکسە ئێرەی پیس بوو، ئەو زاویەی نابێ ئەمە ئاو لەو لایە پێ ڕابکەین. ئەگە ئاو لەو لایە ڕابشن چی لێ دێ؟ ئەوی کەش ئەم پیسەکە دەبی بالعکس پێچانە. ئاوەکەش لە چێ ڕا پێدا بکەین؟ کەمێک لە سەرۆتر بەرەو چێن دەرێ؟ بەرەو خوارەوە. یعنی دائیمەن دەبی هەندێکی خاوین دەگەر بیت. ئەگەر وامان نەکرد ئەو لا خاوێن دەبی، ئەو لا خاوێن دەبی، ناوەندەکەی چ لێ دێ؟ بۆ بە پیسی دەمێنێ، چونکە جاری دەم کە شوشت تەڕاتی ئەو لایە چی لێ هات؟ نقلی لایەکەی تریش. بۆیە لە کاتی دوم کە ئەو لایە دەشۆین دەبی کەمێک لە لای ڕاستە چی لێ بکەین؟ بدەینێ. ئەگەر وامان نەکرد ئەو لایە خاوێن دەبی، ئەو لایە خاوێن دەبی، ناوەکەی چ لێت ناوەڕاستەکەی؟ وإلا ئەگەر وامان نەکرد دەفەرمێ فغیر المنتصف، ناوەڕاستەکەی بە پیسی دەمێنێتەوە. بۆیە دەبێتن کەمێک لەولای زیاتر بدەینە بەر تاوەکو جوانتر خاوێن بێتەوە. باش ئەگەر هاتوو نوێژمان کرد بەڵام گوریسێک پەتێکمان پێ بوو یان پشتبێندێکمان پێ بوو، پشتبێندەکە ماشەڵڵا درێژە، پشتبێندی ئێستا هەموو لە 3 مەتری تەقریبەن کەمتر نییە، پشتێندمان کەمێک بەست و لایەکی کرد بەسەر پیسایی 9 مەتر، تۆ چی دەکەی؟ پشتبێندی لە پشتی بوو، پشتبێند تەبیعەتی وایە سەرەکەی لەو لایات و بۆ ڕکوع و سوجدە ئەو لای هەناجولەی علاقەی پێدانی هەندە درێژە. چونکە بەبیرتان بێ گوتمان إن تحرك بحركته لا يجوز، ئەگەر دەگەر ڕکوع و سوجدە جوولە جائز نییە. ئێستا ناجولێ هەندە درێژە. باش ئەوە چ دەکا؟ دەفەرمێ ولا تصح صلاة، صلاة نوێژی ئەو کەسەی ڕا دروست نییە. ملاقین یعنی مماسین یعنی بگاتە چێ؟ بعض لباسه نجاسە، هەندێک لە لیباسەکەی تووشی چ بووە؟ پیسی بووە. حتی بە مەرج دەفەرمێ وإن لم يتحرك بحركته، ئەگەر ئەو نونێ تازە باشمان کرد دەگەر ڕکوع و سجودی خۆ ناجولێتن وەنیا؟ دەری ئەوە دروست نییە. وإن لم يتحرك بحركته ئەوەیان دروست نییە. حتی وەکو ئەگەر هاتوو بە حرەکەی ویست جوولەی نەکرد. ئه ئەدی ئەگەر هاتوو دارێکمان بەدەست بی، دارەکە ئەو سەرەی بەدەستمانە خاوێنە بەڵام سەرەکەی تری پیسە، یان حەبلێکمان پێیە لە حیوانێکمان بەستوە، حیوانەکەش ماشاءاللە خۆی پیس کردیە، پیسایی حیوانیش لە مەذهەبی ئیمامی شافعی چیە؟ پیسە. وڵات و حەبلەکە لە دەستی خۆ بەستیوە بوون مونە تاوەکو نوێژەکەی تەواو دەکەم با ئەو حیوانە چی لێنێ نەڕوا. دروستە یان دروست نییە؟ دەفەرمێ ولا قابض، نوێژی ئەو کەسەش دروست نییە، صحیح نییە. قابضە چی گرتیە؟ طرف شيء، طرف یعنی لێواری لایەکی گرتیە، ئەو لێوارە على نجس، ئەوەی کە گرتیەتی هیچ، بەس ئەوەکەی تر لەسەر چێن دەرا؟ لەسەر پیساییە. إن تحرك، ئەو مەرجی دانا ئەگەر جولا، ئەگەر جولا نوێژەکەی دروست نییە، ئەگەر نەجولا دەرێ کێشە نییە. وكذا إن لەسەر ڕەئی كذا، لەسەر كذا إن لم يتحرك في الأصح. ئەگەر نەشجوولا هەر چیە؟ هەر دەرێ دروست نیە. ئەوە لە مقابلی ئەسەحیش دەرێ دروستە، لەبەر ئەوەی لایەکەی تر عیلاقەی بەویدا نیە، ناجولێتن. ئەوە لە مقابلی ئەسەحە. باشە دێک لە ژێر پێی خۆمان دانا، ئەو حەیوانەی بەسموومانەوە پیس بوو، بۆ نموونە سەری گوریسەکە پەتەکەمان لە ژێر پێی خۆی دانا، ئایا ئەوەش بە هەمان شت نوێژەکەمان دروست نابێ؟ دەفەرمێ فلو جعله تحت رجلیه صحت مطلقا. بۆ لە ژێر پێی نوێژەکە دروستە بە موتڵەقی؟ چونکە نەیگرتووە، هەری نەگرتووە، چی کردیا؟ پێی لەسەر دانا، ئەوەیان دروستە. جا بۆیە ئەگەر بە بیرتان بێ بە تەمەنەکانی خۆمان ئێستاش لە ئێزال لە ماڵ لەسەر چ نوێژیان دەکرد؟ لەسەر بەرماڵیان دەکرد. حتا ئەگەر بەرماڵت لەسەر پیسایی دانا بەڵام پیساییەکە تەڕ نەبی، ها چونکە تەڕ شکیلەیە. یعنی بۆ نمونە موکێتێکە مافورێکە ئەو مافورە منداڵ میزی لەسەر کردیە ئۆ پیسە ئەتوو بچی هیشک بوویتەوە چونکە هیشک بوونەوە کێشەی نییە هەتا بە لاشەشت بکەوی هیشک بوونەوە نەقل نابیت ئەتوو چوو لەسەر وێ بەرماڵت ڕایخست نوێژت کرد دروستە لەبەر ئەوێت نوێژ دەست چ دەکەی لەسەر شتێک دەکەی ئەو شتە چیە پاکە بۆیە قەدیمەن بۆ ڕێساش لە هەزار تەمەنەکان لە ماڵی چیان هەیە ئەو بۆ تاکید کردن یعنی بۆ ئەوەی نەوەک شکەکیان هەبی لە شوێنێک میزێک شتێک پیسایەک هەبی بەکاریان دەینا خۆیان لەو خلافە بە دوور خستبوو. ئه بۆیە لێرەش دەفەرمێ ئەگەر تحت رجلی رجله لە ژێر پێی داندرابوو صحت مطلقا بە مطلقی ئەوە دروستە و کێشەی بۆ دروست نابیتن. باش ئەدی گەر هاتوو نوێژمان کرد شوێنێک کە پیسایی حەیوانی لێ بوو بۆ نمونە ماشاءاللە بەشەر هەندەوەیە پیسایی ئینسانی لە هەموو شتێکی پیسترە. یعنی دەکرێت و لە شوێنێک بی پیسایی حەیوانی لێبی بەڵام پیسایی ئینسانی لێبی ئەو مەتقی هەموو چێەکەی بەجێ دێلی. ئەوجا بەشەری چەندە خۆی پێ نەفس گەورە و خۆی پێ گەورەیە. ها لە شوێنێک نوێژت کرد هەست کرد پیسایی حەیوان لەوێ بوو بەڵام پیسایی حەیوانی ناکەتە ژێر دەست و ژێر سەرت و چۆکەکان و پێکانت. دەفەرمێ ولا یضر نجس هەروەها زەرەر نیە بۆ نوێژ، نوێژەکە دروستە نەجەسێک، پیسیەک، یحاذی صدره ئەتوو کاتێک دەچێ ڕکوعی سوجدە دەبەی پیسایەکە دەکەوتە چێن دەرت؟ ڕاستی سینگ، چونکە سینگ ناگاتە سەر زەوی وەنیە؟ دەستەکان لە چێن دەردانایە؟ شوێنی پاک، نیچاوانت لە چێن دەردانایە؟ شوێنی پاک، چۆکەکان و پێکانیشت ئەوە ولا یضر ئەوە هیچ کێشەی نیە دروستە. ئەوەیان دروستە دەفەرموێ ها لە مەذهەبی شافعی جیاواز ناکاتەوە بەس ئی سەگ و بەراز مغەڵەتە پیسترە دەبی خاوێن کرد جا ئەمە باسی مەذهەب دەکەین جارێ ناچینە ناو خلافێ ئه دەفەرمێ ولا يضر نجس يحاذي چیان دەرێ سەدرە چونکە سەدر عادەتی وایە ناکەوتە سەر زەوی وەنیا فی الرکوع والسجود هەم لە ڕکوع ڕکوع کێشەی نییە ڕکوع زیاتر پێی لە سەر زەویە بەس لە سوجدەی چ کە زیا ئیزافە دەبی هەردوو چۆکەکان و هەردوو ناو لەپی دەستی و نیوچەوان و لوتی ئەوانە دەگاتە سەر زەوی ئەگەر کات گەشتە ڕاستی ئێرەت هیچ کێشە نییە علی الصحیح لە زەوەزی صحیح لەسەر ڕەئی صحیحە هیچ کێشەی نییە ئەوە دروستە. بچینە سەر مەسەلەیەکی تر هەندێک جار هەندێک پیسایی هەیە لە شەرعدا ڕێی پێدرایە. دەفەرمێ ولو وصل عظمه کەسێک باسچی شکا ئێسکێک لەو ئێسکانە چی لێ هات شکا هەستا ئێسکێکی هینا لە جیاتیویان بۆ دانا ئەو ئێسکە حتا وەکو زانیان دەفەرمون ئی سەگیش بی ئی بەرازیش بی دەڵێن دروستە. ئەجا ئێستا لەوانەیە ئەمە بەر لەوەی بچینە جارێ سەر حوکمەکەی با بزانین ئایا قەدیمەن زەڕی ئەو شتانە کرا یان نا. طب دەڵێن 300 ساڵ پێش میلادیش ئەوەی بەکاری ناوە. وە لە کتوبی فقی بزانە چەند لە مێژ باسکە ئیمامی نەوەوی 576 وەفاتی کردیە. یعنی بزانە ئەو کاتیش زەڕی چ کرایە؟ ئێسک کرا. زەڕی ئێسک کراوە. ئە. خەتیبی شەربینی با بەر لەوەی بچینە سەر ئەوەی دەفەرمێ ولو قال أهل الخبرة يعني ئەگەر دکتۆر طبیب أهل خبرة گوتی إن لحم الآدمي لا ينجبر صريعا إلا بعظم نحو كلب گوتی کاکە ئەو باسکەت بە ئاسانی چا نابتەوە ئێستا الحمدلله پلاتین هەیە جاران نەبوو وەنیە؟ ئێ خۆ ناچی کەسێکی زیندیش بینی باشی بشکێنی و ئێسکەشی لێ وەگری خۆ کەس ئێسکی ناداتە کەس وەنیە؟ ئێ خۆ ناچی مردیش دەربینی ئەو ئەسڵەن هەر جائیز نیە کەواتە عیلاجەکە چیە؟ ئەی حەیوانی بەکاردێت. دەفەرمێ ئەگە ئەهلی خیبرە گوتیان، تەبیبەکە گوتی کاکە ئەو گۆشتە بە ئاسانی یەک ناگرێتەوە ئیلا دەبی ئێسکی چ بینی؟ ئێسکی سەگ. ئیمامی ئیسنەوی دەفەرمێ عوذرە دروستە، عوذرە یعنی ئەوە چییە؟ بە چ داندرایە ئەو حالەتە؟ وەکو عوذر ڕێی پێدرایە. لەبەرئەوەی ئەمە ئایا ئەو دەستە بفەوتێ باشترە یان ئەو ئێسکەی سەگ بینن دابنێ کامە باشترە؟ وەنیە ئەوە باشترە. هەروەها قەزوێنی لە کتابی عجائب المخلوقات قسەیەک دەکا ئەو لە مجلەی مجمعی فقهی ئیسلامی لە مەدینە نەقل کرایە دەڵێ ان من خواصم عظم الخنزیر یەک لە تایبەتمەندەکانی ئێسکی بەرازی انه یوصل بعظم الانسان بۆ هێشی ئینسانی دەبەسترێتەوە یانی خۆی لێک دەداتن و یلتئم سریعا زووش چا دەبتەوە و یستقیم من غیر اعوجاج ڕاستیش دەبی بەبێ ئەوەی خوار بتەوە. ئەو تایبەتمەندیایتی ئەو باس کرایە وەکو بەس ئەو قەزیە قەزیەکی طبی ئاگادار بن یعنی ناکرێ هەر کەسێک پێویست بێنێ بەکاری بینیت. بەس ئەوە ئێستا باس دەکەین ئایا لە هەموو حالەتێک دەکرێ یان ناکرێ دێین باسی دەکەین باشە ئە وەلەو وەسەڵ عەظمەه ئەگەر هاتوو ئێسکەکەی گەیاندە یەک بینەجشن بە ئێسکێکی پیس بۆ نمونە ئی سەگە بەرازە یان شتێکی ترە لفقد طاهر طاهری بەدەست ناکەویتن بەدەستی ناکەوێ دەفەرمێ فمعذور درستە نوێژەکەی دروستە وئیلا ئەدی ئەگەر مەعذورەکە مەعذور نەبوو یعنی بەدەست دەکات ئێسکێکی خاین بەدەست دەکات دەفەرمێ وەجەبە نەزعه دەبی ئەوی هەیە چی لێ بکاتن ئی سەگەکە یان دەربینیتن چ بکاتن ئەوی تکە لە جێی دابنێ خاوێنەکەی لە جێی دابنێ ئه وإلا وجب نزعه بەڵام لە چ کاتێک نەزع دەکەین لە هەموو حالەتەک نا ها دەفەرمێ إن لم يخف ضررا ظاهرا ئەگەر زەرەری نەبوو وەڵامە هینمامان و دەستمان لێ کردەوە سەر لەنێو ئێسکەکەمان دەینە ئێسکەشی سەجی برا ئێسکەشی بزانین ئینسان یا ئێسکەشی شتێکی خاوین دابنین بەڵام دواتر فەقیرەی باسی چ لێ هات مرد ئەوە نابیت یان کابرا مرد پێوە ئەوە خەفی ضرر نین ئەوانە ئەوە یانی زەرەرێکی ظاهیریە قیلێکمان هەیە دەفەرمێ وئین خەفە ئەگەر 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 ترساش هەروێ بەس ئەو قیلە زۆر لاوازە ینی اعتمادی لەسەر ناکرێ باشە ئەگەر کەسێک مرد ئێسکێکی سەگ یان بەرازی بۆ دانرابوو ئایا لە کاتی غسل لە کاتی شوشتنی کفن دەتوانین ئێسکەکەی دەرینینەوە با ئێسکەکەی لەگەڵ خۆی نەباتە ناو قەبر دەفەرمێ فإن مات ئەگەر مرد ئەگەر کەسێک لە جیاتی ئەومان دانەبوو دەفەرمێ لم ينزع على الصحيح لەسەر ڕەئی صحیح ئەوە چیە ئێسکەکەی دەرناینێن دەرناینێن لە مقابلی دەرەکە ئەگەر دەردەین با نەگاتۆ لای خوای گەورە ئەندامێکی لاشەی چی تێدایە هێشتی سەگ یان بەرازی تێدا بێتن ئەو ڕەئی مقابلی صحیح ئاگادار بن بەڵێ لە مقابلی ئەوە ئه با بێین هەندێک پیسایی هەیە ڕێی پێدراوە یەکەمیان ویعفا من محل استجماره ئەمە گەر بەبیرتان بێ گوتمان ئینسان دەکرێتن تارەت بکە بە چ بکاتن بە بەرد وەنیا بەرد و شتانی کە پاکن دەکرێتن ئەوە ئیستثنا ئاگادار بن ئەوە ڕێ پێدراوە لە حالەتێکی ئیستثنا لە شوێنێک ئاو هەبی ئەتو نابێ ئەوی بەکاربینی ئەسڵ وایە چ بەکاربینی ئاوەکەی بەکاربینی دەفەرمێ ویعفا عن محل استجماره ئەو شوێنێک کە بەردی بۆ بەکارهینا خۆی پێخاوین کردەوە ئەوە مەعفووە یعنی ڕێی پێدراوە ئەثەرەکەی ئەگەر هاتوو لەو شوێنەی کەوا دیار بوو. ئه باشە دەرێ گەر هاتوو کەسێک بە بەرد خۆی پاک کردەوە دواتر عەرەقەی کرد یا عەرەقە بکە شوێنەکە چی لێ دێ ئەثەرەکە زیاد دەڕواتن ئەگە زیاد ڕۆیی دەبی چ بکا دەبی بشوات تەنها ئەوەی عەفوە چێن دەرا سەری ذەکەر تکرم دەگە حەلەقەی دوبور تەنها ئەو دوو شوێنە ڕێی پێدرایە باقی تر نابیت ئەو باسمان کرد. باشە ئەوە تو کابرا هەستایە بە تارەتی بە بەردی کردی ئەوە ڕێی پێدایە لە خۆ نوێژێ دەکاتن لەو کاتی منداڵێک هەیە ئەو منداڵەش بە هەمان شت خۆی بە چ پاک کردەوە بە تارەتی بە بەردی کردیە دەفەرمی وەلو حەمە لە مستەجمیڕن کەسێکی هەگرت ئەو کەسەش خۆی بە چ پاک کردبووە بە بەردی خۆی تارەتی بە بەردی کردبوو بەتەڵەت نوێژەکەی دروست نییە على في الأصح لە بەچ دەرێ دروست نییە ئەتو عوزرێکە ڕێ بە تو درایە نوێژەکەی بەو نوعی پێ بکەیت کاکە ئەوی لۆ ئیزافی خۆت دەکەیت پێویست ناکە ئەوی چ لێ بکەیت ئیزافی خۆت بکەیت ئەو عوزرە تایبەتمەندە تەنها بۆ تو. بۆیە نابی حەملی ئەوەی بکەیت کە کەسێک، بەڵام ئەگەر مندارەکە خۆی شوشت بوو یان کەسەکە خۆی پاک کردبووە بە ئاو ئەوە کێشەی نییە، چونکە لەوەی ئیستثناء حالەتێکی ئیستثناء ڕێی پێدرایە. با بێنە سەر قوڕی ڕێگە ئایا پیسە یان پیس نییە، خاستەن جاران لە گوندان حەیوانات دەڕۆی ئەوجا ماشاءاللە مانگی یەک و دوو سێ وەختی باران ئەو کۆڵانە چی لێ دەهات؟ هەمووی تێکەڵ یەکتر دەبوو، قوڕا و پیسای هەمووی تێکەڵ یەکتر دەبوو. یەچ بە ڕێگادا دەڕۆی لەوانەیە پشکت پێ دەکەی وەنیە؟ ئه دەفەرمی وطین الشارع قوڕی ڕێگا، بەڵام المتيقن نجاسته و تأکیدیشی کەوا چیە؟ پیسە. دەفەرمی يعفى عنه عما يعتذر أو يتعذر، ئەوەی کە ناتوانی خۆی لێ بپارێزی ئەوە عوذرە ڕێت پێدرایە، ئەو ڕێگات پێدا دەڕۆی عیلاجت نییە. ئێ خۆ تو هەر جلکێک ئەوە پیس بوو لەبەر کۆ بڕۆ بشۆ و نازم ئێ کابرای گوندیش لە وەخت خۆ دەبا چ بکا فەقیرەی چەندان جار لەوانەیە بەو ڕێگا دابێ و بچێ ئەو هەموو جلکەی لە کوێ بینی جستانیش ئەگەر شوشتی بەچی هیچ هیشک دەبتەوە ئەوە مەعذورە ئەوە ڕێی پێدرایە ئەوە ڕێی پێدرایە بەڵام دەرێ ئاگادار بن ويختلف بالوقت بەس دەگۆردرێ بە وەقت دەگۆترێ وموضعه من الثوب والبدن زانایان دەفەرموون لە جستانان ڕێت پێ دەدرێ بەڵام لە هاوینان لۆ بۆ شوێنە تەڕێ دادەڕۆی شوێنی شکتر هەیە ئیدی وەنیە چونکە جستانان بارانە باران عمومە گشتیە بەس هاوینەوانە یەک جۆگە خێرەت بەسە جۆگەکەی دادەڕۆی خۆت بە کەلی کە خۆت دەلایەکی ترەوە قالب پیس نابی بۆیە دەفەرموو يختلف بالوقت لە جستانان ڕێی پێ دەرێ بەڵام لە هاوینان ڕێی پێ نادرێت. هەروەها یختلف موضعه شوێنەکەشی لە لە ثوب و لە بەدەن، یەعنی بۆ نموونە تۆ لە ڕێگا ڕۆیشتی چ پێ دەرێن دەنیکی شەروارت پیس بوو ئێوە ڕێی پێ دەدرێ بەڵام مەعقول نیە تۆ دەستت پیس بی ئیدی وەنیە ئەتۆ دەنێنجی شەروارەکەت ناتانی خۆی لێ پارێزی بەڵام دەست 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 بۆ گەشتە قوڕێ کاکە لۆ گەشتە پیسایی. بۆیە دەفەرمێ موضعه من الثوب والبدن هەم لە جلک هەم لە بەدەنیش. بۆیە دەفەرمێ ئەو ئەو کەسان یانی مرۆڤەکان ئەوانەی خوارەوەیان بۆ نمونە دەلینگە یان هەر شتێکە لە خوارەوە ئەگەر پێیەکان پێش هەتا دروستە بەڵام ئەتوو سەر دەست دەگەر دەست ئەوە نابیت مەگەر بە قەسی پیسەکە گەنا بۆ پیس دەبیت. با بچینە سەر خوێنی ئەو شتانەی کەوا ئەو حەشەڕاتانەی کەوا چیان نییە خوێنیان نییە دەفەرمێ وعن قلیل یعنی مەعفووە ڕێپێدراوە جلکێک یان بەدەنێک یان مەکانێک شوێنێک ئەو سێشتا ئەگەر هاتوو کەمێک خوێنی بەڕاغیزی پێ بوو بەڕاغیز یعنی گێچ و ئەسپێ و مێشوولە ئەوانەی کەوا خوێنیان نییە لەوانەیە پرسیار کردێ مامۆستا چۆن یعنی ئەسپێش خوێنی هەیە ئەوە زانایان باس دەکەن خوێن یعنی خوێنی لەبەر ناڕوا وەنیە یەک پشکۆکەی و خەڵاس زیاتری نییە مێش وەرە بیگژە یەک پشکە و زیاتری نییەوە بۆ بۆیان پێ دەگوت یان خوێنیان لەبەر ناڕوا لەبەر خوێنیان لەبەر ناڕوات چەل کەواتە لێرە ئەو خوێنی ئەگەر هات و عن قلیلی دەمی البراغیث یعنی مێشولە یان جێت یان ئەسپێ ئەوانە گێچ ئەسپێ ئەوانە هەمووی دەبیتن هەروەها وەنیم الذباب وەنیم یعنی پی جیقنا جیقنەی مێش جیقنەی مێشیش ئەوانە مەعفووە ڕێپێدراوە. بەڵام ئاگدار بە لە سەرەتا چیە گۆ گۆتی عن قلیلین یعنی لە چەندی ئەدێکە زۆر بوو والأصح لا يعفى عن كثيره لە زۆریەکەی ڕێ پێ نادرێت لەبەر چی چونکە کەم کات هەیە زۆر بیتن حالاتێک هەیە پشکە خینەچە هاکەزایە بەڵام لە زۆرەکەی عەفو نیە وئیلا باشە ئەدی ئەگەر هاتوو پشکە خوێنێک بوو عەرەقەی کرد عەرەقەکە چی لێ کرد عەرەقە تەبیعەتی تەڕە چی لێ دەکا زیادی دەکا وئیلا ئەدی ئەگەر هاتوو دەفەرمێ ولا قلیل انتشر بعرق بە چ زیادی کرد بە ئارەق کردنەوە شوێنەکەی زیادی کرد ئەوە بە هەمان شت عەفو نیە ئاگادار بن حتی ئەگەر قەلیلە بەڵام بە چ زیادی کرد ئەوە بە عەرەق کردنەوە. باشە چۆن بزانین زیاد و کەم؟ دەفەرمێ وتعرف الکثرة بالعادە، عادەت دەزانیتن. لە کتوبە نمونەیان بەوە هیناتۆ دەفەرمێن ئەتوو ئەگەر هەکەزای سەیرت کرد نەتدیت ئەوە یعنی قەلیلە، بەڵام ئەگەر ئەوە لێگەڕای ئەوە چیە؟ وەنیە ئەوە یعنی دوور بە دووری نایبینی مەگەر بچی زۆر بە وردی سەیری ئەوە قەلیلەکەی ئەوە کێشە نیە، بەڵام هەر چاوت پێکەوت و کەتە بەر چاوت ئەوە دەکات کەثیر ها ئەو عادەت پێت دەڵێ کەوا زۆرە. ئه. قلت ئیمامی نەوەوی بەوەش ڕازی نیە، دەرێ الاصح عند المحققین العفو قلیل و کثیری هەمووی چیە؟ هەمووی پاکە، هەمووی پاکە، واللە اعلم. ئه ئەو جارەی بابینە سەر دەبینی جار هەر شوێنێک زیبکەی پێوێ یان سووتاوە چ پێ دەرێن شوێنی برین ئەوانە بابزانین ئەو خوێنانە چیە دەفەرمێ وەدەم البثرات بەثەرات یعنی زیبکە قیچکە قینچکە قیچکە زیبکە ئا ئەوە خڕاج سەغیری پێ دەگوترێ خوێنیان لێ دەیا شوێنە دەفەرمێ کەل بەراغیف وەکو چ وابوو کە خوێنی مێشە و مێشولەکان ئەوانە وابوو یعنی خاوینە بەڵام وەقیلێک ئین عەسەرە فەلا ئەگەر بەخۆی کوشی خینی لێ هینا دەرێ ئەوە نا ئەو لەسەوە لەسەر قەولی قیل دەرەوە نابی بەخۆی بیکوشی تر خینی لێ بینی تر ئەگەر بەخۆی لێهات بۆ شتێکی تر ئەوە چۆن لێ دێ نازم مامۆستا ئاگادارن کابرا شوێنەکەی چ لێ دەکا سڕعەتەکەی دەردێت ئەو جارێ چ لێ دەکا زیاتر دەیکوشی ئەو خینە نابیت ئەوە لەسەر ئەو قیلەی دەڵێ پاک نییە ئە والدمامل والقروح دەمامیل قونێرە قونێرە شوێنانێک کە وەکو قونێر وانە قروح یعنی برین وموضع الفصد فصد یعنی ئەو شوێنە کە خوێنی لێ بەردەدەیت خوێن بەر لە دەمارە زیاتر وەنیا لە دەماری خوێن بەردرێ والحجامە حجامە شوێنی لاشەیەکە ها ئەندازەیەکە قیل کالبثرات دەرێ وەکو بەثەرات وایە بەثەرات تازە چمان گۆ گوتمان وەکو زیبکە گوتمان ئەوە پاک دادەنرێتن بەڵام والأصح لەسەر ڕەئی ئەصح دەرێ نەخێر دێن سەیر دەکەین إن كان مثله يدوم غالبا دەبینی ئەو قونێرە یان ئەو شوێنێک کە خوێنی لێ وەرگرتووە یان ئەو شوێنێک کە حیجامەی کردیا خینی لێ دەڕوا چونکە تۆ ئەوەی کە ڕێت پێدرایە تەنها شوێنی حیجامەکەیە نابێ خینەکە بێتە زیاتر ئەو شوێنە کە پێدرایە کە لەو دەمارەی کە تەنها سەری دەمارە کونت کردو خوێنت لێ بەدا تەنها ئەو شوێنە ڕێت پێدراوە ئەدەگەوە زیاتر هات دەفەرمێ إن كان مثله ئەگەر وەکو وای وابوو عادەت وابوو يدوم غالبا خوێنی زۆر لێ دێ فكالاستحاضة وەکو چ حسابە استحاضە خوێنی استحاضە لەگە بیرتان بێ گوتمان دەبێت چ بکا بیشوا پەڕۆکێکی لەسەر دابنێ ئینجا چ بکاتن نوێژ بکا کەواتە ئەوی چ دەکا خوێنەکەی دەشوا لەفافێکە هەر لەزگەیەک هەر شتێکە لەسەر دادەنێ ئینجا نوێژی پێوە دەکات. ئه وإلا ئەدی ئەگەر هاتوو یعنی عادەت وابوو خوێنی زۆر لێ ناهات دەفەرمێ فكدم الأجنبي وەکو خوێنی چ وایە؟ خوێنی یعنی ئەجنەبی یعنی خوێنێک لە دەرەوە ڕابێ بەلاشت بکەویتن فلا يعفى ئەوە عەفو نییە ڕێی پێ نادرێ قیلێکمان هەیە دەفەرمێ يعفى عن قليله ئەویش چیە؟ ئەجگە قەلیل بوو ئەویش ڕێی پێ دەدرێ قلت الاصح ئیمامی نەوەوی دەفەرموێ ڕەئی اصح ئەوەیە خوێنی برین قونێر و یان برین و ئەوانە یان شوێنی ئەوانە هەمووی کەلبەثەراتە یعنی چیە هەمووی خاوێنە هەمووی خاوێنە چمان نەماوە ئیشاڵە چەند ئەوەکمان ماوە تەواوی دەکەین برێ ئێ دەبی بیشۆیت. ئه. والأظهر العفو عن قلیل الدم الأجنبی، لەسەر ڕەئی ئەظهەر عەفوە ئەو خوێنەی کە ئەجنەبی یەعنی لە دەرەوە بەتوو کەوتووە تەنها سەگ و بەراز نەبی ئاگادار بن ها سەگ و بەرازی لێ دەردەکرێت ئەوەش عەفوە واللە اعلم. ئه. والقیح وە هەروەها چێم، صدید، خیزاو، وەکو خوێن وانە، کالدم وەکو خوێن وانە پیسن. وکذا ماء القروح ئاوی برین، برینێکە دەبینی ئاوی لێ دێ و دیارە خوێن و ئاو جیاوازە وەنیە؟ خوێنی برین. والمتنفط متنفط یعنی پفکە، شوێنەکەی دەسوتێ پفکەیەک دەکات دواتر کە بتەقێنی چی لێ دێ؟ ئاوی لێ دێ. دەفەرموێ بەڵام ئەوەی ماء قروحە یانی ئاوی برینە یان ئاوی پفکەیە دەفەرموێ الذی له ریح ئەوەی کە بۆنی هەیە بۆنی هەیە یانی چیە؟ پیسە ئەوە قیاس دەکرێت لەسەر قەیح و صدید وکذا بلا ریح فی الأظهر لەسەر ڕەئی ئەظهر دەرێ نا ئەگەر بۆنی نەبوو نا لەسەر ڕەئی ئەظهر لێرە دەرێ بلا ریحیش بی هەر پیسە ئیمامی نەوەوی دەفەرموێ قلت المذهب طهارته یعنی ئاوی برین و ئاوی زیبکا ئەگەر ڕیح یانی بۆنی نەبوو ئەوە پاکە پیس نیە واللە اعلم. ئاخیر شت کەسێک نوێژی کرد دواتر بۆی بەدەر کرد لاشەی پیسە پیسایی بە لاشە کەوتووە ئایا چ دەکا دەفەرمێ ولو صلى بنجس. نوێژی کرد بەڵام لاشەی بە چ بوو؟ پیس بوو. لم یعلمه نەیزانی بوو. پاشان زانی ئەوە جلکی پیسە یان ئەو شوێنە نوێژی لێ کردێ پاشان زانی ئەو شوێنە چیە؟ پیسە. دەفەرمێ وجب القضاء فی الجدید لەسەر ڕەئی جدید دەبی چ بکاتن؟ دەبی ئەو نوێژەی بکاتەوە. خۆ لەسەر ڕەئی جدید لەسەر ڕەئی قەدیم ئیمامی شافعی دەبی قەضا ناکاتەوە چونکە نەیزانیە. وإن علم ئەدی ئەگەر زانی پیسایی بەلاشەی کەوت ثم نسي پاشان لەبیری کرد دەبێ بە بیری بێت وانە دواتر بیری هاتەوە دەفەرمێ وجب القضاء على المذهب لەسەر مذهبی ئیمام دەبی چ بکاتن؟ دەبێ ئەو نوێژانە بکاتەوە لەبەرچی؟ چونکە ئەو نوێژە شەرتێک لە مەرجێک لە مەرجەکانی تێدا نەهاتە دی. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.